چینە جاجاکانی کۆمەڵ لە دەڤەری کرمیان ئاماژە بەوە دەکەن ئەگەر چی نرخی شمەک بە شێوەیەکی بەرچاو بەرز نەبێتەوە بەڵام کەمبوونەوەی پارە وای کردووە کە هیچ تاکێکی کۆمەڵگە هیچ جۆرە شمەکێکی پێ نەکردرێ وەک جاران نییە نەوەڵات شت ئەکڕن بەڵام وەک جاران نییە خەڵک پارەی کەم بووە یعنی ئەم خەیرانە تاسیری کردووە لە خەڵک وەکو جاران نەما خەڵک ئاها جاران پارەی دا ئەنا ئێستا مامۆسای شەوتیە بۆ لا من فەقیرە ئەڵێ ئینشاءڵڵا کەی بەعاشەگات ئەو کاتە پارەکە دامەدێت ئارەوەڵە وەڵە بۆ بە قەرز شتەکە بۆ بە قەرز بەڕێوەبەری چاودێری بازرگانی گەرمیان نایشارێتەوە کە بە هۆکاری ئەوەی بازاری هەرێمی کوردستان بازارێکی ئازادە ئەوان ناتوانن دەستکاری نرخ بکەن بازاری حکوومەتی هەرێم بازاری ئازادە دەستکاری نرخ لەلایەن بەڕێوەبەرەتیمانەوە ناکرێت تەنها چاودێری نرخەکات ئەو بڕێپارەی کە لە لای هاوڵاتیان ماوەتەوە کە لە ساڵانی ڕابردوودا بەرجۆیەک لە جۆرەکان خۆیان کردووەتەوە لە تەواو بووندایە بۆیە کار وا بڕوا ئەگەر نرخی شمەک هەرزانتریش بێ بەڵام بەهۆی بێپارەیەوە کەس توانای کڕینی شمەکی نامێنێ بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان